okolo čengek i germiša. Yes, the Kurds have been used. بله بشکی بر فراوان کرد لعنت آمریکا لرجالتی ناو رزور بکار هند راون با بکار هاتن با شر داعش بکن همو هر کس که پیو ابو کرد و یا خود آمریکا پشگیری کرد اگر لجی ترکیا اما همو خون بینین بو اما وکو مسئله فلسطین همو کات و همیشه کرد کان بو قربانی بله همانا قربانی و کرد نابی به هیچ شوک پیان وابد که رجع و پشگیریان ده که بلکو لقرگ و قرگیان براو تقویان لیدره و نابد باور با رجع و بکن نابد بتمانه با امریکا بکن براسی کاری که زور زور قیزان لیر دار روی داو و اما جگه تا پاشی نیم باشا سپاس دکم دسمو واشنطن لگل برز پیتر رنفری پرسیاره که او یک وکو میسیون اوتی که امریکا کردی بکاری هنه و بطابتی لشاری دش به داعش کچی لدو حالاتی جوازا پشتی کردی برده جارک لرژاوی کردستان جارک کش لباشوری کردستان به شوازه که دیگه با چی امریکا بمجوره پشتی کرد برده ده دبید کرد بکرد به سوتمنی بر جواندکانی خوی I don't see that. من با شوی نبینم راستی که ویکا لواشنطن ترکیه گوشاری لسر هاوپیمانکانی خویی دانه و هر واقع سل گل خلکانی جاجا دکه بطابت خلکانی سربازی او دلی اما با سمعی امریکا باشنه و ایمان ریگنه دنشتی وارو بداد اما هاوپیمانی نو دبشان بشان یکتر بواسنو و نه به هالین که پشتیان بر زویب که اما او بیانوانن که لوی هن ام پاساوانه ده هن رینه و اما دزاین که چندین سال لما و پیش اگر ناتو یا خود امریکی کان سعودیا یا سرسپای ترکیه بچوایه تا سوریا و هرشیب کرده تا سر اسد او کات ریگری دکرا لوی که او همو خلکه بکشه بلام ترکیه لراستی ام جاره هیچی نکد و دزاین ترکیه پیگه یکی جوازی هی لگل ولایت دکانی امریکا و اویه که ترکیه ندبو هیچ رولکی با جوره بگیره چون که ترکیه هیچی لوی نیه و پی ایم دبوه یارمتی هاو پیمانان من نیخو من بدایه و ترکیه هیچ پاساوی کی روای نیه با او کارانه و پیشموه که هیز امریکی کن لبروی لعفرین بون و امریکا اوی جنگی لبری او کرد لرشالاتی ناوراستا هزی که توقینری تکشکند لبری امریکا کچی امریکا هاوکاری ام هاوپیمانانی نکرد هاوکاری چی بود؟ The United States, the Kurds did not. کردکان شریان بو آمریکا نکرد. آوان شریان بو معنوی خویان کرد. بالا ما پدوايه ک سید ک داعش چی کرد لدجی کردکان جنانی دزرجی کرد سرور فاندو خلکانی لیه دکشتن. اما دزانی ک لیرا ک آوانیه ک کسی کار بو کسی کی دی کب کدیان به پیچوانه او. آوان شریان بو خویان کرد. بالا ما معنای آوانیه ک تو پشتی هاو بشو هاو پیمان که خود نگری و اما دزاین که امریکا با جور رفتاری کرد بلام ترکیه داله دبه ام کردان دور بخین و دبه بزاین بین خو من که لباکور عراق شرین نوان یکی تیو پارتی چون بود دواتر اما دزاین که اوی که لیر لای یپک رو داد همویان هر کردن بلام استا اما لیرین اما کردی یپک من هی هر وها ترکیه داله که یپک و پک که یک رخ راون امریکا پی وایه که آوانم مچنیه سر به یک رخ راو بن راست پیوندیشان هبه امریکا پالپشتی پککن ناکد بلان پالپشتی یه پکت دکد و جواسی لنوانم دو رخ راوانه دادنه دو اما تا راده گومید من باوه یه که یه پکن نزیگتر ببیتو لپارتی و لیکیتی هر بایه آوانه زوری نی کردن که و جماره کی زور هنکل لدر وی لیستی تیروریستی دان کرده نوی
دەیەوێت ئۆتۆنۆمیان بەدەستکات چ لە باکووری عراق چ یاچ لە ڕۆژاوای سووریە. لەگەڵ منە بمێنەوانێت دەچمە بزانین هاوڵاتیانی بەریتانی و ڕووسی بەتایبەتی لەسەر ئەم بابەتە چ قسەیەشان هەیەەوە بۆ چوونیان چیە دەچنێت ڤۆکس پۆپێک و دواتر بەرداوە بین. In my opinion, this is, will be like برای من هەموو شتێک پێیوەستە بەلەندەنەوە و ئەگەر بیانەوێت پەیوەندیەکان زۆر باشتر دەبێت. In my opinion, that cooperation will be much better. Well, I think it's really bad. It's bad for relations. لو بڕوایە دام زۆر خراپە بۆ پەیوەندیەکان لە نێوان ئەم دوو وڵاتەدا. بە تایبەت دوای دەرمان خواردووکردنی ئەو دوو کەسە. Poisoning of those two people. لەو بڕوایەدا نیم شتەکان بەرەو پێش بچێت لە ئێستا. لەو بڕوایەدا بەرەو خراپتریش دەڕوات. نازانم چۆن دەتوانن ئەو کەسە بدۆزنەوە کە ئەو تاوانەی ئەنجام داوە. بەڵام زۆر مەترسیدارە. По-моему, это просто большая глупость со стороны англичан. بریتانیا کارێکی گەمژانە دەکات چونکە هیچ بەڵگەیەکی لە بەدەستدا نییە و رووسیا تۆمەتبار دەکات بۆ بابەتێکی ئەوا پێویستە بەڵگەی سەرمێنەر بخرێنە ڕوو بەڵام هەروەک گوتم بریتانیا هیچ بەڵگەیەکی نییە من پێشبینی دەکەم رووسیا وەڵامێکی زۆر پێویستی بریتانیا دەداتەوە ئەو بابەتە جێگای دڵخۆشی نییە بێگومان ناخۆشە بەڵام تێدەپەڕێت هەرچەندە پەیوەندی رووسیا و بەریتانیا هیچ کاتێک باش نەبووە هەمیشە پەیوەندێکی خراپیان هەبووە قەت پەیوەندێکی باشمان نەبووە تەنانەت لە سەردەمی دەسەڵاتی پاشەکانیش بۆیە ئێمە پێویستمان بە وڵاتێکی وەکو بەریتانیا نییە چونکە وڵاتی زۆر باشتر هەن پەیوەندی رووسیا و بەریتانیا دەبێت بڵێن هەر باشە لەوەش خراپتر نەبێ بە درێژایی مێژوو هەروا بووە کێشەی ئەمجارەش سەیرە وێ ڕایەوەی کە ناخۆشە تەنانەت ناتوانین تێش بگەین مەڵە بەڕێزان دەگرم وڵای میوانەکانم هەرێک لە بەڕێزان پیتەر هەمفری شرۆڤەکاری هەواڵگری کە لە واشنگتنەوە لەگەڵمانە هەروەها دێنیس ئالتن سۆی پسپۆڕی پەیوەندی نێودەوڵەتیەکان کە لە ئەنقەرەوە لەگەڵمانە و پات میسیۆن سیاسەتمەدار کە لە لەندەنەوە لەگەڵمانە هەروەها ئەندری بەکلانۆف کە لە مۆسکۆ لەگەڵمان بوو بەڵام بەداخەوە پەیوەندەکەی پچڕاوە بەس بۆ ئەوی کە بۆ چوونی مۆسکۆ لەبیر نەکەین ئێستا هاوکارم سامەبایتێکی لە دەیڤد مارتن جێگری سەرۆکی دەستگای ڕووسی بۆ بەرگری و ئاسایش وەرگرتووە گوێبیستیەوە دەبین و دواتر بەردەوام بین The UK relationship with Russia will never be the same again. پەیوەندی نێوان بەریتانیا و رووسیا هیچ کاتێک وەک خۆی لێنایەتەوە. رووسیا مافی ئەوەی نییە بێتە وڵاتی ئێمە و لێرە خەڵک لەناوبرێت کەوا لێرە دەژین. ئێمە ئەو جۆرە مامەڵەیەمان نییە و بەشێک نین لەوەی رووسیا دەیکات. ئەوە بە تەواوەتی بێقانونی و بێڕێزی و تاوانە کەوا خەڵک لێرە بکوژێت. بەدڵنیاییەوە کاریگەری دەبێت لەسەر پەیوەندیەکانی داهاتوومان. کێشەکە ئەوەیە ئێمە لە بەریتانیا زۆر کەلتوری و زۆر ڕاستگۆین. کەوامان لێ دەکات خەڵکی خۆمان بپارێزین و چاوەڕوانی ئەوەشمان نەدەکرد لە وڵاتێکی تر کە بێنە ئێرە و هاوڵاتی لەناوبەرێت. لەلایەکی تریشەوە ئایا ئێمە لە کەلتوری رووسیا تێدەگەین؟ ئایا دەزانین چی دەگوزەرێت لەوێ وەڵامەکەی نەخێر هەر بۆیە رووسیا ناسنامەی جیاواز و ستراتیجی جیاوازی هەیە بۆ مامەڵەکردن لەگەڵ هاوڵاتیانی خۆیدا ئێمە پێمان وایە ئەوان پێویستە هاوڵاتیانی خۆیان بپارێزن هەروەک بریتانیا باشە دەستمەوەر لای بەڕێز دێنیس ئالتن سۆی کە دەیڤد مارتن دەڵێ پەیوەندی نێوان بەریتانیا و
روسیا هرگز وەک خۆی لێ نایەتەوە. بێگومان بەریتانیاش وڵاتان یەکێتی ئەوروپای لەگەڵایە و تورکیا دەبێت لەم بەینەدا خۆی یەکلایی بکاتەوە. بە بڕوای تۆ تورکیا ئەتوانێت خۆی یەکلایی بکاتەوە لە نێوان رووسیا و وڵاتانی یەکێتی ئەوروپا. پرسیارەکە ئەوەیە، تورکیا دەتوانێت هەتا سەر ئەم باڵانسە بپارێزێ؟ تورکیا ناچارە ئەو بەڵانسە بپارێزێت، چونکە ئەو کێشەیە کە لە نێوان بەریتانیا و رووسیا سەری هەڵدا بە هیچ شێوەیەک بڕواناکەم کە ڕەنگدانەوەی بەسەر تورکیادا هەبێتەوە. ئەمە کێشەیەکی ناو خۆیانە و ئەگەریش هەوڵ بدەن کە ڕەنگدانەوەی بەسەر وڵاتەکاندا بکاتەوە، لەسەر ئاستی نێودەوڵەتی و لەسەر ئاستی پەیوەندی نێودەوڵەتەکاندا پێم وانییە بتوانێت زخت بکرێتە سەر تورکیا و نابێتە کاریگەرێکی ڕاستە و خۆ بە وڵاتەکەمان. لەوانەیە لایەنەکان وڵاتەکان زەخت لەوە بکەنەوە کە تورکیا پێویستە بە شوەیەکی ڕوونتر هەڵوێستی خۆی دیار بکات. ئیدی ئەوسا تورکیا چەند هەڵوێستێکی سیاسی و دیپلۆماتی دەبێت، هەم لە چاوی بڕیوەتە بەشێکات بەڵانسەکەی خۆدەپارێزێت. ڕۆژاوی کوردستان لە سووریا چاوی بڕیوەتە بەشێک لە خاکی باشووری کوردستان و بەتایبەت لە سووریا ئەمریکا و ڕووسیا هەیە. ئەمریکا پشتیوانی وڵاتانی یەکێتی ئەوروپا کە بۆ ئەوەی تورکیا بتوانێت بە مەبەستی خۆی بگا بە ئاسانتر نابێ خۆی یەکلایی بکاتەوە لە نێوان ئەم دوو لایەنەیە. Şimdi sorunuz bu soruyu İngiltere'den mi alıyorum, sizden mi alıyorum? سیارەکە ئایا لە ئینگلترا وەردەگرم یاخود لە ئێوە وەردەگرم؟ ئێوە دەڵێن ئێستا تورکیا لە خاکی کوردانە لە سووریا، وانییە؟ بەڵێ. ئەلۆ، بو سۆریو سیز می یۆنەلتیۆسنز بەنا؟ ئەم پرسیارە ئێوە ئاراستەی من دەکەین یان لە لەندەنەوە پێتان گەیەندراوە؟ ئەگەر لە ئێوە بووە من بەو شێوە ڕوونکردنەوە دەدەم. تورکیا و خاکی کوردی بە هیچ شێوەیەک داگیر نەکردووە. ئەو لە چوارچێوەیدا یاساکاندا مافەکانی خۆی دەکات. ئەگەر بێت و لە لەندەنەوەش ئەو پرسیار ئاراستەی ئێوەش بکراوە، ئێمە من بە هەمان شێوە وەڵامتان دەدەینەوە. ئێوە باس لە لەندەنتان کرد، دواتر کاتێک من ئەو پرسیارم کرد، ئێوە گۆتان نەخێر لەلایەن خۆمانەوە ئەو پرسیارە کراوە. ئەو پرسیارە ئەگەر بێت لە لەندەنیش بە هەمان شێوە پرسیارم لە کراباوە، بەم شێوەیە وەڵام دەداوە تورکیا ئێستا بە هیچ شێوەیەک لە خاکی کورد نییە، لە سووریایە. و خۆشتان دەزانن خاکی سووریا خاکی کورد نییە. ئەگەر بێت و باس لە عێراقیش بکەیت، لە عراقیش خاکی کوردیە، بەڵکو خاکی عێراقە و هێزی سەربازی مان لەو ناوچەیەدانیە. ئەگەر بێت و مەبەستشتان شنگال بێت، ئێستا سوپای تورکیا لە شنگال نییە، لە ناو عەفرینە. خەڵکی عەفرین و لە هەمان کاتشدا خەڵکی عەفرین زۆر نزیکە لە سوپای تورکیا و بە هەمان شێوە لە ڕاگەیاندا نێودەوڵەتیەکان لە میدیاکانی تورکیاش بەم شێوە ڕەنگدانەوەی دیاری کراوە. دوای ئەوەی چۆن ناو عەفرین و ئاڵای عەفرین و ئاڵای خەڵکی عەفرینیش ئاڵای تورکیاشیان هەڵگرتەوە پێشوازیەکی گرمیان لە سوپای تورکیا. ڕۆژانی داهاتوشپێشتەکان دێژەی دەبێت و هەوڵەکان چر دەکرێتەوە بۆ ئەوی دەمێ وەڵامەکەی بەڕێز بکەم بە پرسیار لە لەندەنی بکەم بە تابەتی کە ئەڵیکە لە سووریاەکەم بدەنەوە. دواتر سوپاسم بکەن. تورکیا درێژە بە پێشڕەویەکانی دەدات؟ بەڵێ، درێژەی پێدەدات. جوێتان لە دەنگمە؟ بەڵێ، گوێمان لێتە فەرموو. تورکیا 22 ئەم مانگا تاوەکو 23 ئەم مانگا لە عەفرین لە تەل ڕەفعەت لەلایەن چەند هێزێکەوە ناوچەکەیان کۆنترۆل کرابوو. ئیدی ئۆپەراسیۆنەکانیش بەم چوارچێوە ئاراستە کرا و هێزەکانی پێدا و یەپەگە لەم ناوچەیە پاک کرایەوە و خەڵکی تەل ڕەفعەتیش بەخۆیان ئەویان داوا کردەوە کە بخۆتان دەزانن کە تەل ڕەفعەت 90% لە سەتای عەرەبن و
او خلقه اوار كرابون لعفرين دامستان بون ولا اوشتاني بون ايدي اوانيش لجرد دينيس او ديارك تون او سياسة جان كردو دمويت برسيارك ام برسيارة برس الشلوم شوازا مادام تلك لخاكي لخاكي كورج نبيت لسوريا اي تركيا لخاكي تركيا لسوريا اي لخاكي تركيا لسوريا تركيا Tabii Suriye toprağındadır. Türkiye la haki Suriye'ye. باش اسپاس دکم دست ملای پات میسیون لندن ولات که یه سالانیک لام ولاتانی عبون و روشلاد ناسکان خلکانیه و با کردستان گراون لسر کردستان و سیویان برز میسیون دمی او پرسیار آراسه برز کم برز دینیز دالت که عراق خاکی کردنیا، خاکی کردیتیانیا و سوریا خاکی کردیتیانیا. ایوا سالانیک لام منطقه نبون. پیتان وای ایواش که خاکی کرد لعراقانیا. It's difficult to hear. باش جملنیا پسرکت اوه اخود کرد هیت خاکی که لنا تکده؟ بله باش جمله پسرکت نبو؟ بله پسرکت اوه بله کرد شایانی اوان خاکی خوان هبید هرمی کردستان لنو لسردمی صدام و لیست آشوا پیست خوانی خای خوان بدل نیایی و کرد وکو فلسطین کان پیست ولات خوان هبید پیست خاک خوان هبید تو که هیت کسی که استا یا خودی سولات اگل استا و نایمید اما خاک بداد و دست و تو که اوان لم شرفان و یا خود لم پشمرگان لم شرکران دا ترسن وکو فلسطین وکو سالانی تلکان پانزاکان بدل نیایی و بلام هیچ کسی که لیست و آمدنی خاکیان پیب داد و هیچ کسی که آمدنی تناند پشگیری کنیان به سنور کن با امهزانا ترکیه که دلی لگل اوروپا دمینه و که خود دیوی بچه چیتی اوروپا و خوی با ولاتش دیموکراس خواست نو دباد انکاری لخاکی کردانه کن انکاری لکرده کت لناو چکه یا اما دکرید وکو اندامی که چیتی اوروپا نای بندرید یا خود قبول بکریه اما کاتی که زور زور خواهنی دوید کاتی که زور زوری دوید تا کتور کرده بیت اندام لیکیتی اوروپا چون که اوان همو رساو یاساو رسا کنجه بزه نکن اوان ولات اکنین که زور شهرستانی کرامی وکوی ولاتان یکیتی اوروپا همو ولاته که یکیتی اوروپاش بمشه زور بشار سن نکره و بایی اما کاتی زوری دوید تا اکو ترکیه دوید اندام لیکیتی اوروپا باش سپاس اکم دسمه واشنطن لگل پیتر همفری برس پیتر ویدت که تول کرد بو خوی لسر خاکی خوی شاری کردو پیشتر لقصاکان تا استا برس دینیز که سپوری پیوندنی و دولاتی کانه دلد که کرد خاکی نیه نه لسوریه نه لعراقه و امریکاش هاو پیمانی کرد بو هم لباشوری کردستان هم لغشاوی کردستان انکاری ترکیه اولات بروکوی بعد Look, this guy is obviously an idiot. لراستی دا ازنین که there's a overwhelming demographic evidence دیموگرافیایی که به بلگه او بلگه نویسته که کرد لباکوری عراق و لباکوری روشاوای سوریا و پاشوی روشالاتی ترکیه و نوچانه بونی هی او بلگه نویسته من پیم وای دوچاره سر اکری بکرین لماوی کرد خاین گوشار بخریت سر ام ولاتانه بو اوی اتونومیه که راستقینه بدرید با نشتیمان و خاکی کردکن اما معنی اویه که رگان پی بدرید بزمانی خواین قصب کن
ڕێگەیان پێ بدرێت کە باجی ئەو باجی لێیان دەسێنێت بۆ پێشخستنی وڵاتی خۆیان بدرێت. ئێماندێک جار باسی ئایلەندە ئاکەین بۆ ئەوە کە پارەی یەکسان بەکاردێنین و یاخود چ جۆرە ڕێژەیەک لە پارە بەکاردێنێت لە باشووری ڕۆژهەڵاتی تورکیا لە باکووری عێراق و لە باکووری ڕۆژاوای سووریا لەوانەیە بتوانین ڕۆژێک بگەینام پێشکەوتانە. بەڵام لە چارەسەری درێژخایەن و دوورمەودادا لەوانەیە ئەوە بکرێت کە ڕێگە بە تورکیا بوترێت کە بوونی کوردستان لە بەرژەوەندی تورکیایە. یەک لەوانە ئەوەیە کە تورکیا لەوێ دەمێننەوە کوردەکان لەوێ دەمێننەوە و لەوانەیە ئەمە هەندێک گوشاری بۆ سەر تورکیا بێت، بەڵام لە بەرژەوەندی تورکیادا دەبێت لە دواجاردا، چونکە ئەگەری بوونی کوردستانی دروستبوونی کوردستان بۆ تورکیا ئەوەیە کە دەبێتە هاوبەشێکی گەورەی بازرگانی لەگەڵ تورکیا و ئابووری تورکیا پێش دەخات. ئەگەر ئابووریەکەی گەشە بکات کە بەدڵنیاوە گەشە دەکات، ئەو کات گرژیەکانی کەمتر دەبێتەوە. ئایا ئێمە بەشێک لە ئێران کە لەوێش ئێرانی لێیە دەتوانین ئەوە ڕووبدەین؟ بەڵێ، لەوانەیە لەوێش بە هەمان شێوە کەسانێک ببن کە بێنە دەرەوە لە ئێران بێنە دەرەوە بۆ بنیاددنانی دەوڵەتێکی کوردی. بەڵام هەرچۆنێک بێت ئێمە دەبێت بزانین کە توانستی ئەوە هەیە کە دەوڵەتێکی کوردی دروست، بەڵام ئەبێ بە جۆرێک لە جۆرەکان تورکیا ڕازی بکرێ کە هەرێمی بوونی هەرێمیکی کوردی لە تورکیا مەترسی نییە بۆ سەر تورکیا. باشە، دەستمەلای بەڕێز بۆ پرسیارێکی دیکە دێنیس ئەڵتۆنسۆیک. بەڕێز دێنیس ئەڵتۆنسۆیک، لە هەم لە واشنگتۆن هەم لە لەندەنەوە ئینکاری لە بوونی کورد ناکەن، لە خاکی کورد ناکەن. کورد بە خاکێکەوە کە دانیشتوانەکەی لە 40 ملیۆن زیاترە دەکرێت ئینکاری بکرێت. وڵاتێک ئینکاری 40 ملیۆن بکات دەکرێت داوای مافی ئەندامبوون لە یەکێتی ئەوروپا بکات. کورد بکەن بە دۆستی خۆتان باشتر نیە وەک لەوەی کە ئینکاری بکەن. دەتوانم بەم شێوەیە شی بکەمەوە. تورکیا بە هیچ شێوەیەک کوردی ئینکار نەکردووە. کورد یەکێکە لە پێکهاتەکانی ناو تورکیا و ژمارەیەکی زۆری کورد لە تورکیا بوونی هەیە و بە هیچ شێوەیەک قڕکراونەتەوە و نە نکۆڵیان لێکراوە و ئینکاریان نەکراوە. بە هەموو شێوەیەک ئەگەر باس لە دیموگرافیەک بکەیت، ئەوە کوردەکان لە سووریا دیموگرافیان گۆڕانکاری دەبەسەکردێتەوە. لەندەن، واشنگتۆن یاخود مۆسکۆ میوانەکانتان بۆچوونەکاندان ئەگەر بێت و بەو شێوەیە باسیان کرد بێتەوە، ئەمە پێم وایە شتێکی کۆمیدیە بەڕاستی و بۆیە لە دەستپێکیشەوە بە زەردەخەنەیەکەوە وەڵامم داوە و پێشتریشتورکیا بە هیچ شێوەیەک دژی کورد و دژی گەلی کورد بۆشایی دروست نەکردووە و لەیان نزیکە. پاس هەرێک لە بەڕێزان دێنیس ئەڵتۆنسۆی پسپۆری پەیوەندی نێودەوڵەتیەکان کە لە ئەنقەرەوە لەگەڵمان بووی، هەروەها بەڕێز پات میسۆن سیاسەتمەدار کە لە لەندەنەوە لەگەڵمان بووی و بەڕێز پیتەر هەمفری شرۆڤەکاری هاوڵگری کە لە واشنگتنەوە لەگەڵمان بووی، بەداخەوە بەڕێز ئەندرێ باکلانۆڤ پەیوەندەکەی پچڕاکە لە مۆسکۆ لەگەڵ ماوەی. سپاسدانەکەم سپاس بۆ هاوکارانم. تا بەرنامەیەکی دیکە بەخۆی بەرتان سپەرفشار بکەم.